بەڵام ئەوەشمان هەیە و هەشە بەحقەت من ئەگەر مامۆستا قادر لێم عاجز نەبێ بە ڕۆحێکی ڕاضی و کۆڵن لێم وەرگێ، زۆر جار مدیرەکان کێشە بۆ توێژەرەکان دروستەکەن، حقت ڕێگریان لەکەن. من خۆم چوم توی توێژەری چی؟ وەڵامانەی سوودێکیانی هەر زیان لە مەکتتەبەکانە. ئێوتۆ مامۆساوڵە لەگەڵ ڕێزما بۆ قسەکانە، تۆ تێنەگەشتوی لە ڕۆڵی توێژەری دەرونی کۆمەڵایەتی. ئەگویش نازان وتم وانی هەمویان وانین. ئێمە تەخەڕجمان پێکرد، هەندێکیان لا ئێمە، هەندێکیان لە بەشەکانی کۆمەڵناسی وانین، ئینسانی باشیان تیا هەموو بوارێکە. خۆ دەزانانی کچی من باش و خراپێ، هەموو مامۆستاکانیش باش نین، هەموو دکتۆرەکانیش باش نین، هەموو دایکەکان و باوکەکانی باش نین. نابێت تۆ گشتاندن بکەیت. بەداخەوەن دێگەوەیە یا دەرسیان پێڵێنەوە چون دەرسی تریان بۆش فەراغات چه قیمەتی ئیشەکەی نازانێ، ئەڵێمە معاش وەرەگێ با بێ و دەرسانە لە دووری خاتەوە لە ئیشەکەی خۆی. ئەیتر هەشە توێژەریش خۆشی هەیە توانای نییە، بەداخەوە خۆی تەتویر پێنەیاوە، خۆی ماندوو نەکردووە، هەشە خۆی ماندووەکە، خۆی هیلاگەکە و هەر حەزەکەی مەکتتەبی واشەیە. وڵە خۆزگە دوو توێژەری کۆمەم هەبووە، وڵی لەوەتی هاتوو کێشەمان کەمی کردووە، بنەبڕ نابێ بەسێ ئیتر ئەمە ئینسانەکان. ئەتوانم لەسەر پێشنیارەکەی جەنابێ بچمە لای هەموو کەسانەی کە وەک جەنابت باست کرد، ئەگەر ساڵانە لەوەی کە هەیەە وەک زەکاتێک بێت یاخود وەک هاوکاریەک بێت، کە دەوڵەمەندەکان بتوانن کە ژوورێکمان بۆ بکەنەوە، ئەگەر نا کابینەیەکمان بۆ داێن. بۆی خێرخوازێ مەکتەبی دروست کردو چەند ملیۆن دلاری تێچوە، یعنی ناتوانێت بێ ژوورە. بەس هەستەکەم ئێوە پەیوەندیتان نەکردووە. وڵی ناپێی بڵێ بۆ مناڵی خان پێداویستی تایبەتە، خۆ ئاگای لێ بەقەی مزگەوتێ خێرە. وڵی دەوڵەمەندەکان نەخوێنەواریش بێ، مادەم خێرەکەی ئەوە بێ، من دڵنیام هاوکاریتانەکەن. بەسە بێ بجوڵێ مامۆسای گیان، نەک دانیشی چاوەڕێکەی تربیە بۆ بنێرێت. تربیە وەزعەکەمان نەزانین ئاوا حکوومەت ئاوا وەزعەکە. ئەبێ هەوڵ بەی، خێرخوازی زۆر هەیە، من دڵنیام لە جیاتی ژوورێ دووشێ بۆ دروستەکەن. ئینشەڵا هەوڵی بۆیە و بۆ خولی زۆر زەڕوورە. خولیان بۆ لەگەڵ جێدی پەروەردە کتابەکەم و بۆ ئەوی کە بتوان خولیان بۆ بکەنەوە تاکو بتوان زیاتر دڵسۆزانە خزمەت بکەن. پێداویستیەکانیشان چیان ویست، لە کورسیە، مێزە، قڕتاسیەیە، هودووە، چییە، تەقدیر گرتنە، جاری وایە قەیچەکە شکر و تەقدیری سوپاسێکی لە لای تۆ لە پەروەردەوە بۆرگە. ئەمانە هەمووی پاڵنانە، هەمووی هاندانە بە قازانجی هەموو لایەک تەواو بێ. چێ بتەوێ نەتەوێ ئەم چنگیشەکانی سەرکەوتوو بێ، هەم تۆ مشکی لەو کەمترە بێتەوانە، هەم خێزانەکانی ئیسفاداکەن، مناڵەکانیان لە دەستێکی ئەمی نابێ. وەڵام منیش دەڵێم ئیشەڵا ئەگەر ئەو ژوورە بکرێتەوانێ، ئێمەش ئیشمان هەر خزمەتکردنە لەوێ، ئێمە خزمەتی قوتابیەکان بکەین. ئیسفادەم لێ کرد لە قسەکان تو، ئیشەڵا متابعەشەکەم و سوودیشی ئەبێ ئیشەڵا بۆ هەمومان. ئینشاءاللە، پشتیوان بەخوا. ئینشاءاللە هیوادار ئینشاءاللە کێشەی تەلەبەکانمان ڕۆژ بە ڕۆژ بەرەو کەمتر بڕوا.